بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە. هاتینەوە خزمەتتان خۆشەویستانم، لە دەرسی ئەمڕۆیا باسی خواردنی تەندروست دەکەین. با لێمان تێک نەچێ، ئێمە زنجیرەیەکمان هەبوو بە ناونیشانی بەرنامەی خۆراکی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە بابەتەکانی پێشوە، بۆیە ناچینەوە سەرەوە زنجیرەیە، دووبارەی ناکەینەوە. بەڵام ئەوەی کە پەیوەندی بە تەندروستیەوە هەیە لێرانەیا ئەیهێنین بەبێ دووبارەکردنەوەی ئەوانەی پێشوو. تکام وایە هەر کەسێک حەزی لێی بۆ توانێ بگەڕێتەوە بۆ ئەو بەرنامانە و گوێ لێیش بگرێ، ئیسفادەیەکی زۆری لێکا بە پشتیوانی پەروەردگار. ئەگەر گوێشی لێگرتووە دووبارەی بکاتەوە ئیسفادەکەی زیاتر ئەبێ. خۆشەویستەکانم، لە healthy eating ا، لە خواردنی تەندروست و خواردنەوەی تەندروستە، تۆ پێمان ئەڵێ چی؟ ئەڵێ دەفرەکەت دابەشکە و هەر بە شەو تۆزێک خواردنی تێ بکە، وەکو قزعەیە وابێت، تۆزێک خواردن لێرە و تۆزێ لەوێ و تۆزێ لە چەرەسات لەوێ، تۆزێ زەڵاتە لەوێ و دابەشی کە بەسەر دەفرەکەیا، بۆ ئەوەی کە پێش ئەوەی کە ئەم خواردنە مەعیدە تەحدیدی کا، خۆت لەسەر دەفرەکە دیاری و کردبێت تۆ چی ئەخۆیت، یەعنی لەوە زیاتر نەخۆی. شتێکی گەورە نە لەبەر دەستا نەبێ و بە کەیفی خۆت سنوورێکە نەبێ، وەختێ بزانی بڵێی ئای چیم کرد بە خۆم و ئەو هەمووەم چۆم خوارد. نە، پێش ئەوەڵێ حازری خۆ حازر کە. جوابی جەرەسی مەعیدە و بەرەوە هەر کاتێ برسی بوو شی زۆر بخۆ. جگەرە نەخۆیت، ئارەق نەخۆیت، مە تەعلیماتەکانە. خواردن تیکەی بچوک بخۆ و زۆر لە دەمتا بیهێڵەوە و بیجاوە بەلانی کەمەوە پێنج جار بۆ ئەوەی کە خواردنەکە بە هەزمکراوی بچێتە خوارەوە، یاخود هیچ نەبێت بەشێکی هەزمەکەی لە ناو دەم و لە ناو ددان و لە ناو لیکەکەیا تەواو کردبێ دوای بچێتە خوارەوە. بەڵێ ئەمانە کۆمەڵە تەعلیماتن کە لە طبەوە فێرێ بین، دەستمان خۆش بێ و دەستیان خۆش بێ و سوپاسیان ئەکەین. لەمە گەورەترمان هەیە. با بزانین لەگەڵ تەندروستی خۆشەویستا یەکەکاتەوە ئەم تەعلیماتانە؟ بەڵێ. پێغەمبەری خوا صلی سەلەم هەر کاتێ بۆ خواردن دانیشتبێ چوارمشقی دانیشتووە یاخود لەسەر چۆکی دانیشتووە وەکو شێوەی تەحیات. سبحان اللە ئەمە جوانترین و چاکترین و باشترین دانیشتنە بۆی کە ئینسان مەعیدەی یاخود سکی بنوشتێتەوە بۆ ئەوەی کە تەحدیدی خواردنەکەی بۆ بکا، هەموو شتێک نەخوا و زۆر نەخوا و سنووردار بێ. زۆر جار ئەم قاچەشی نوسانەوە بە سکیەوە بۆ ئەوەی کە سنووری دەسەڵاتی مەعیدەی و ڕیخۆڵەکانی کەم بکاتەوە. بەڵێ حەتتا جۆری دانیشتنەکەش تەئسیری هەیە لەسەر جۆری خواردنەکە. بەڵێ خۆشەویستەکانم، کە تۆ چیتە سەر مێز و کورسیەک و ئاوا سکی لە دەرەپەڕێنیت و مەعیدە ڕێ بێنە بۆ، چونکە شتێک نییە سنوورێکی نییە، ئێ شتیش سنووری نەبوو ئارەزوو تەحەکومی پێوە کرد، بەڕاستی قورسە بتوانی جڵەوەکەی بگری. بەڵێ خۆشەویستەکانم، پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم نەهی کردووە کە ئینسان بە پێوە شت بخوا، بە پێوە شت بخواتەوە، یانی ئینسان هەرچەنێکی کردووە، هەرچەنێکی توانیوە، لە زۆر شوێنا بینین پەلەمانە، خواردنەکە ئەکڕین و بە دەم ڕێوە ئەیخۆین، کارێکی خراپە، یاخود ئاوەکە ئەبین و لەگەڵ خۆمانا و هەڵێقوڕێنین بە دەم ڕێوە، ئەمەش کارێکی خراپە. بۆیە هەرچیەکمان کردووە، مادەم پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم نەهی لێ کردووە، مەرج نیە حەرام بێ، ناڵێین حەرامە نە، بەڵام هەرچی پێغەمبەری خوا صلی سلم نەهی لێ کردین بزانین بۆ تەندروستی خۆمان باش نیە بێ خۆمانی لێ پارێزین، تەنها ئەم مەوزوعە یەک ئیستیسنائی تیایە ئەویش بۆ زەمزەمە، ئینسان ئەتوانێ زەمزەم بە پێوە بخواتەوە؟ بەڵێ، چونکە زەمزەم بۆ خۆی دەرمانە و شیفایە و ئینسان زەرەری لێ ناکا، ئەگینا هەموو جۆرە خواردن و خواردنەوەیەکی تر بە پێوە مەکروهە و ئینسان خۆی لێ پارێزێ باشە. بەڵێ خۆشەویستەکانم، ئەم مەوزوعە مەوزوعێکی عیلمیە، مەوزوعێکە ئەگەر دیقەت بەین، ئەگەر یان بە پێوە شتە خۆین و خواردنەکە ئەلێرەوە لەم بەرزیەوە داگەڕێ و ئەچێتە ناو مەعیدەوە، سبحان اللە تەقریبەن 55%ی قورحەکان لە lesser curvature ایە، لە بەشی سوڕانەوە و لە قەوسی مەعیدەیایە، ئەو شوێنەیە کە ڕێک خواردن دابەزێت و پیایایە. بۆیە ئەو شوێنانەی کە قورحەی تیایە لە ناو مەعیدەیا تەقریبەن 80%یان ئەو شوێنانەن کە مباشەرەتەن خواردن و ئاویان بەرەکەوێ. هۆکارەکەی چیە؟ نازانین. پێویستمان بە بەحسی ترە؟ بەڵێ. بەڵام بۆی کە بەرچاوی جەنابتان ڕوون بێ ئەکرێ ئەم جۆرە خواردنەوانە بە پێوە ئەم کێشەیەمان بۆ دروست کا. لەبەرئەوە حیکمەتەکەی بزانین یان نەزانین. ئێمە موسڵمانین و تەسلیم بووین بە ئەمری خوا و پێغەمبەرەکەی و نابێت هیچ گومانێکیشمان لەوە بێ ئەمە بۆ تەندروستی خۆمان باشە. ئەژنا کێ لەو کاتەیا زانیوێتی خەڵک بە پاڵکەوتنەوە نانی خواردووە؟ خەڵک دەمی ژەنیوەتە دەفرەکە وەکو ئاژەڵ پێش ئیسلام. ئێستا ئیسلام ئەڵێ دین هاتووە لە ناو سەحرایەک و بیابانێک ئاڵێ تۆ بە پێوە نان مەخۆ ئاو مەخۆ. چونکە ئەزانێ ڕۆژگارێ دروست ئەبێ خەڵک fast food ی پێیە و خواردنەکەی بە دەستەوەیە بە دەم لەفەوە بە دەم ڕێگەوە بە دەم مەکتەبەوە بە دەم پیاسەوە ئەچێت خواردنەکەی ئەخوا. ئا ئەمەیە بۆ تەندروستی ئێمە باش نیە و ناکرێ بخورێ. بەڵێ خۆشەویستەکانم بۆیە بینیت ئەمە خاڵێکە لە خاڵەکان، خاڵێکی تر لەمە گرنگتر ئەوەیە پێغەمبەری خوا صلی فەرمووی ابردوا الطعام الحار فان الطعام الحار غیر ذی برکە ئەفەرمێت پێغەمبەری خوا صلی الله فەرمووی خواردنی گەرم سارد کەنەوە واتە خواردن بە گەرمین مەخۆن. چونکە خواردنی گەرم بەرەکەتی تیا نیە نەک هەر بەرەکەتی تیا نیە سبحان اللە واتە خراپ و زیان بەخشە بۆ لاشەش بۆیە بینیت ئەو قورحانەی کە لە دەما ڕوەدەن لە بەشی سەرەوەی مەڵاشوە ڕوەدەن لە زمانا ڕوەدەن لە ناو سوورێنچکا ڕوەدەن زۆربەی ئەو شوێنانەی خۆشەویستەکانم حەزەکەم ئەم قسەیە وەکو دکتۆر لە من وەرگرن زۆربەی ئەو شوێنانەی لاشە کە سەڕەتانی تیایە لە جۆگەی هەرسا ئەو شوێنانەن کە خواردنیان تیا بەنگ ئەبێ بۆ نمونە بەینی سێرونچکە و مەعیدە، ئەخیری مەعیدە، ئەخیری کۆڵۆن، ئەم شوێنانەی کە خواردنیان تیا مایەوە ئەو شوێنانە معەڕەزن بۆ سەرەتان بۆ؟ چونکە خواردن بۆ خۆی چونکە لە بیئەیەکی دەرەکیەوە هاتووە ژەنگ و ژارەکەی لێرانەیە ئەڕێژێ لە هەر شوێنێکا contact ی هەبوو لەگەڵ جۆگەی هەرسا لەگەڵ پەردەی ناوپۆشی جۆگەی هەرسا ئەلێوانەیە تووشی کێشە دەکا بەدایخەوە ئێمەش وڵاتێکین پەلەمانە. چایەکی گەرم گەرم لە قوڵپی کۆری قۆریەکە بۆم تێکە جا بۆی تیەکەی پەلەیەتی چۆن بیخواتەوە جا هەڵەستێ چی لێکە فوی لێکە یاخود بەو گەرمیە هەڵێ قوڕێنێ نازانێ چی سووتانوە نازانێت چ زەرەرێکی لێیاوە خۆشەویستەکەم ئەم سووتانە زۆر خەتەرێکی گەورەیە ئینسانە بێ زۆر وریای بێ زۆر ئاگادار بێ بەمە هەڵنەخەڵەتێ کە وەڵا ئەمە خۆشە ئاوا بخورێتەوە لە هەندێک وڵات هەیە چا ئەسڵەن هەر بە ساردیە خۆن نەخێر سەهۆڵیشی تێکەن سەکەنە بینین هەندێ شوێنە بینن چای هەیە لەناو بەڕاددا دایناوە ئەمە ئێمە تەنها ڕاهاتنێکە خۆمان پێوە فێر کردووە ئەژنا ئەمە هیچ ئەسڵێکی نییە و غەڵەتێکی گەورەیە بەڕاستی نابێت لەمە دوا پیادەی بکەین بەڵێ خۆشویستەکانم بۆ چونکە ئێمە لە ئاگر دروست نەبووین هەتاوەکو ئاگشتی ئاگراوی بخۆینەوە هەتاوەکو شتی گەرم بخۆینەوە دیقەت بن دایکە عایشە فەرمێ ئاگر لە ماڵی پێغەمبەری خۆیان ناکرایە صلی الله علیه وسلم ئیلا مەگەر گۆشتمان هەبوایە واتە با شتێکی ترتان پێ بڵێم بەس توخوا بینی خۆمان بێ ئەزانن ئەو هەموو ئاگر و مەنجەڵ و کوڵان و خواردنەی کە ئێمە ئیخۆین واللهی لە ئێستا و لێم ببیستن هیچی تەندروستی نییە. هەموو ڕۆژێ دوو مەنجەڵ سێ مەنجەڵ لەسەر ئاگر دوو ژەمە ئەمە گەرمەکرێتەوە و ئەخورێ. خۆشەویستم ئێمە لەو خاکە دروست بووین. باشترین شت بۆ ئێمە ئەوەیە کە موباشەرەتەن لە خاکەکە بەبێ دەستکاری مرۆڤ بەبێ ئاگر بەرکەوتن ئیسفادەی لێ ئەکەین. بۆیە زۆر وریا بن تەنانەت شیریش نابێ بگاتە دەرجەی 100 ئەبێ pasteurization بکرێ. ئەوەی کە ئێمە ئەیکەین هەڵەیەکە ئەبێ ڕاست بێتەوە. ئەمڕۆ خۆمان ڕاست ئەکەینەوە یان بەیانی طب بۆمان ڕاست ئەکاتەوە بۆیە زۆر وریا بن ئاگاتان لەوە بێ ئەو خواردنە گەرمانە یەکێکە لە شتە زیان بەخشەکان نابێ نزیکی کەبین هەر کاتێ ئەم شتە گەرمانەشمان خوارد کاک ئەم إنا لله وإنا إليه راجعون هاتووە چاکە بە گەرمی هاتووە قاوەکە هاتووە بە گەرمی هاتووە قوبڵمانە داینێ تا سارد دەبێتەوە مەچۆ فوی پیا بکە چونکە بەڕاستی ئەمە دەلالەت لەوە ئەکا کە ئینسانەکە ئەم پیاوە مروئەتی کەمە پەلە پەلە ئینسانێکی شپرزەیە لیگەڕێ هەتاوەکو شتەکە سار دەبێتەوە دوای بە ئیسراحەت بیخۆ مەچۆ فوی لێکە چونکە ئەم فوە دووەم ئۆکسیدە ئەم فوە میکرۆبە کە تۆ یکیتەوە بەسەر ئەمە دوای یکیتەوە دیسانەوە جۆگەی هەرست ئەوەی کە لە هەناسەتەوە هاتەوە دیسانەوە یکیتەوە ناوە بەڕاستی ئەمە هیچ ئەسڵێکی نیە و پێغەمبەری خوا صلی الله علیه و نهى عن النفخ في الطعام والشراب پێغەمبەری خوا نەهی کردووە کە خواردن فووی لێ بکرێ. لێی گەڕێ با بە تەبیعەتی خۆی سارد بێتەوە، ئەگەر خواردنی گەرمت خوارد، ئەگەر نەتخوارد باشترە. دواتر پێغەمبەری خوا سان فێری کردووین کە خواردنەکانمان یاخود خواردنەوەکانمان بە سێ قوم بخۆینەوە. فەرمووشێتی، هو اروی و ابرا و امرا، ئەوە توینێتی باشتر ئەشکێنێ، سەلامەتتریش و سووکتریشە. واتە کە نانێکە خوارد، کە خواردنێکت خوارد، کە شلەیەکە خوارد، مەینێ بەسەرتەوە تا تەواو بێ، نا. قومێک لە دەمتی دوورخەرەوە، قومی دووەم لە دەمتی دوورخەرەوە، قومی سێیەم لە دەمتی دوورخەرەوە. بۆ؟ بۆ ئەوەی کە بزانی ئەوەی کە تۆ ئەیخۆی ئەمە جارێ چییە خۆشەویستەکەم؟ یەعنی زۆر جار بینیومانە مناڵێ نەوت دانراوە لەویانەیە کە سەری پێوە ناوە حەتا وەکو مەعیدەشی نەسوتانوە لێی نەگەڕاوە حەتا گەیشتۆتە سیەکانی. ئەمە غەڵەتە دوایی پێی زانیوە ئەم مادەیە چیە. یەعنی ئێمە بەو حاڵەتە تێزابیش بخۆینەوە هەستی پێ ناکەین هەتا هەمووی تەواوەکەین بەڵام ئەگەر ویستمان زەرەرەکەمان کەم بێ قومێک جارێ بزانە تامی چییە خۆ تۆ بەس لە ئەخیری خواردنەوەکەتا هەست بە تامەکەیەکەی ماستاوێ بنێ بە سەرتەوە هەستی پێ ناکەی حەتا هەمووی ئەڕوا دوای وەڵی ترش بوو وەڵی خۆش بوو وەڵی دوای هەستی پێیەکەیت لەبەرئەوە هەستەکان دابەشکە، چێژەکان دابەشکە، تۆ ئێستا ئەمە شتێکە و کاتی خۆشیتە، کاتی کاتی ئاو یعنی ئاوەدانکردنەوەی لاشەتە، کاتی ئاودانی جسمتە، کاتی تینوشکانتە، لەبەرئەوە محاولە بکە ئەو شتانە بە قوم بخۆیتەوە، پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم نەک هەر ئەمە بە قوم خواردوێتەوە، بەڵکو کە شلەیەکی خواردبێ کان یمصه مصا. ئەها خۆمان کە شتێک جارێ ناوێنین دەمی بۆ بەرین مەشینە بەسەرتەوە هەڵی مژە لە جێتەوەی کە هەوا بکەی بەسەریا نە هەوای دەرەوی لەگەڵا بێنە چەند شتێکی جوانە ئەمە پێوتێت تێست چێکێکێکی بزانی ئەم خواردنە جارێ چییە ئەم خواردنەوەی چییە گەرمە ساردە تیژە تاڵە تفتە بەڕاستی زۆر ئیسفادەی لەکرێ و ئینسانەکان ئەتوانن بەم شێوەیە گەورەترین چێژ و گەورەترین تەندروستی بە بێ زیان لە خواردن و لە خواردنەوەکانیا ببینن، بەڵێ خۆشەویستەکانم بۆیە سوننەتە ئینسان کە خواردنی خوارد پێغەمبەری خوا صلی فەرمووی اذا وضع العشاء واقیمت الصلاة فابدأوا بالعشاء آخر حدیث ئەفەرمێ هەر کاتێ خواردنتان دانا هەر کاتێ خواردن دانرا و کاتی نوێژیش هاتە پێشەوە نوێژی عیشا چی بکەن ئێوە باشە هەستن نانەکەتان بخۆن. واتە مەڵێ وەڵا با نوێژەکە لە کۆڵ کەینەوە دوایی نانەکە بە ئیسراحەت بخۆین. نا. نانەکەت بخۆ. بۆ؟ چونکە ئێستاکەنە جەرەسی مەعیدە لێ یاوە، خواردنەکەو بینیوە و ئیشتیهاو چۆتە سەری، لە لیکە ڕژێنەوە، لە ئەنزیمەکانی مەعیدەوە هەر هەموو ئیستاکەنە ڕژاوە خۆی حازر کردووە. کە تۆ ئەچی خۆ بە نوێژەوە مەشغوڵەکەی، کە نوێژ لە خواردن گەورەترە، پێغەمبەری خوا فەرمی صلی اللە علیە و سلم هەستن نانەکەتان بخۆن، بۆ؟ چونکە مەعیدە ئێستاکە ناو ترشەڵۆکە ئەڕژێ بەسەر چی ئەڕژێ بەسەر دوانزەگرەیە تووشی قورحە ئەبی دواتر جارێکی تر کە خواردنی بینیەوە چاو باوەڕ پێ ناکا جارێ لیکە بۆ ناڕژێ لە جارێکی تر درۆی لەگەڵ کردم خواردنیش هەبوو بینیشم بە چاوی خۆم کە هیچیشی دەخواردنەیە چون نوێژی کرد بۆی ئەم زەرەرە دووبارە نەبێتەوە چیەکەیت هەڵەسی بەجێی پێغەمبەری خواکی صلی سلم نانەکە بە ئیسراحەت ئەخۆیت دوای هەڵەسی نوێژەکە بە ئیسراحەت تر ئەکەیت بۆ بۆ ئەوەی کە جوڵەیەک بکەیت دوای خواردنەکە نەک خواردنەکە بخۆیت و اینجا بڵێ وەڵا الحمدلله نوێژی عیشاشم کردو یان نوێژی مەغریب کردو و ئیتر هەڵناسمەوە جارێکی تر و لی پاڵ بیتەوە و خەو بێگرێ باشە خۆشەویستەکانم سەرکەوتوو بن و خوای گەورە نمونەتان زۆرکا و خۆشحاڵم لە خزمەتتانە. هیوادارم ان شاء اللە ئەم قسانە گوێیەکی کراوەی بینی بێ بۆ ئەوەی کە لاشە بە تەندروست بمێنێتەوە تەندروستیمان لە تەندروستی خۆشەویستەوە نزیک بێ. سلام علیکم و رحمة الله و برکاته.